یەکێک لە سیفاتەکانی عەبدەکانی ڕەحمان، خوای تەعالا لە قورئانی پیرۆزدا لە سورەتی فورقانا لە کۆتایەکانیا باسی سیفاتی عەبدەکانی خوا ئەکا، یەکێ لە سیفاتەکانیان چیە؟ تەسەورەکەن چی بێ؟ یەعنی عەبدی ڕەحمان، یەعنی قەسدی ئەوەیە کە کەسانێکن زۆر بەندەی خوان، زۆر چاکن، زۆر پیاوی باشن، وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما، کاتێ خەڵکی جاهیل و نەفام غەڵەتیان بەرامبەر ئەکا ئەمان سەلام بەکار تێنن، سەلام یەعنی ئاشتی، یەعنی هێمنی، خۆ سەلام یەعنی وشەیەکە خۆشەویستەکانم ئێمە ئیعتیادی بۆتۆ لامان، ئیسە ئەگەینە هەر کەسێ سەلام عەلەیکوم یان سەلاممان لێکا وعەلەیکوم السلام، ئەم وشە زۆر ئیعتیادیە بۆتە لامان، بەڵام ئەم وشە ئەمە ناوێکە لە ناوەکانی خوا، السلام، یەعنی تۆ بە ناوی خوا وەڵامێ دەیتەوە، ئەوە بۆ ئەوە موبارەکی، دوای ئەوە مەعنای ئەم وشەیەش ئەوەیە کە من لەلایەن منەوە تەئمین بە ئیتر ئەوە من خۆم بۆ خۆم زەرەرت پێ ناگەیەنم کە وتت وعلیکم السلام یەعنی من زەرەرت پێ ناگەیەنم کابرا جوێنت پێ دا وإذا خاطبهم الجاهلون بەڵام تۆ ئەڵێی سەلامە طبعا علماء ئەفەرمن ئەمە لەوە نەبێ لە ترسا بڵێ سەلامە نەوەڵڵا ئەم پیاوە لە عزەتەوە ئەڵێ سەلامە یەعنی ئەگەر مەسئولێکیش بێ ئەگەر بەرپرسێکی گەورەیش بێ وەڵام بەو شێوە ئەداتەوە. چونکە ئەمە تێگەیشتووە ئەوە جاهیلە و پێویستی بە تێگەیاندن هەیە پێویستی بە تێگەیاندن هەیە بۆیە ئەم لە جیاتی توندوتیژی سەلام بەکار دێنێ.